مامۆستا شیروان ئەم کاتە باش. ئەم کاتەوە باش کاکە سۆرانی گوڵ و دڵ. قوربان بم خۆت دڵی خۆت بڵێ. زۆر سپاس. خۆشحاڵین بۆ ئەم پەیوەندیە، خۆشحاڵین بۆ ئەم دەرفەتە. تەندروستی جەنابت چۆنە؟ سپاس بۆ خوای گەورە باشین، خوای گەورە ڕەحم بە هەموو لایە بکات بە کوردستانە حیاتەکەی خۆم. ڕێز و خۆشەویستیم بۆ تۆی ئازیز ئەمەیە لێرەوە ئەسڵا و ڕێزم بنێرم بۆ سەرجەم خەڵکی کوردستان بە گشتی. ڕێز و خۆشەویستیم بۆ هەموو لایەکیان لە هەر شوێنێک ئەسڵا و ڕێزم بۆ هونەرمەندانی تایبەت و هاوڕێم کاکە گۆرانی زیبات، کاکە ئەحمەد خەلیل، کاکە ئاوەت بۆکاری. ڕێز و خۆشەویستیم بۆ تۆی خۆشەویست کاکە سۆران کە خۆشەویستیت کوڕە قسە خۆشەکەی دایبن. قوربانم کاکە شوان و کاکە ئارامە و ئەڤینخان و کارمەندانی نێتیفی بە گشتی. زۆر سپاس مامۆسای خۆشەویست. گرتە ڤیدیۆیەکە بۆ ئێمە ناردبوو، پەیامەتیا بڵاوە کردەوە. مانەوێت پێمان بڵێ مەبەستی چی بوو لەو گرتە ڤیدیۆیە کە باسی چەند گۆرانیکی خۆ دەکەی؟ ئەڵێی گۆرانیەکان هی منن، بەڵام کاتێک گەیڵێنەوە ئاماژە بە ناوی من ناکەن. ئەزانی چۆنە؟ تەوان ڕێز و خۆشەویستیم بۆ هەموو لایە کە سپاس بۆ پرسیارەکەی جەنابی کاکە شوان. حەزەکەم بێرەوە ئاماژە بەشتێکی شکۆلە بم کە وابدارم بەرنامەکەی جەنابتان ئەوەنە ڕێکە پێدراوە نییە بۆ قسەکانی من، بس حەزەکەم لێرەوە بڵێم ڕێز و خۆشەویستیم بۆ سەرجەم هونەرمەندان فەخر و شانازی بۆ من وەکو پێشتر ئاماژە پێکرد کە گۆرانی من ئەڵێنەوە، بەڵام حەقمان نەخۆن. بەڵام من بڕوات دێرە بۆنەو دانیشتەکانە هەموو یەکێکە خۆم بۆ گۆرانی گێژەکانیان نووسەوە. خەڵک خواخوایەتی بەرامبەرەکەی پەشی بکەی و هیچێکی پێ نەبێ و گۆرانی بڵێت شتی تازە بەکاردێنێ لەگەڵ بەرامبەرەکەیە. بەڵام من بیناکرد من بۆ شانە نووسمەوە و ئاوازەکەشیان پێڵێم و لەگەڵ ڕێزمان مقامی کورد کە ئێستا من ئاوا خستومەتە ناو بەرچاو گێچکەی خەڵکی کوردستان مقامی کورد کە بە منیان ئەوت گۆرانیکی کسانەی ئامانساییدا. مامۆستا هونەرمەندانە شوێن دەتوانی ناویان بێنی؟ شۆم لێت نەبوو بە قوربان. ئەم هونەرمەندانە شوێن دەتوانی ناویان بهێنی؟ حەز ناکەم ناوی کەس بێنم، خۆیان باشە زانن و خەڵکی هەوادارەکان باشە زانن. ئەمە دوو من ڕەنگە ئێمە نەزانین، ڕەنگە ئێمە نەزانین. ناتوانم ناو بڵێم بمبورە کاکە سۆران جان. ئەتوانم بڵێم ستایلی کەم بڵاو کردووە کوردستانە کە لە گۆرانی تەپڵ و باڵەبان هاتە دەرەوە کە پیانە وتن دمبک دمبک. بەڵام وایلی ها و گۆرانی بێژی ملی کە من 2014 سەلمانم و زینم کردەوە بۆ خەڵکی کە گۆرانی ملی هەیە و نەمردووە. ئەو گۆرانی ملیی کە نایان نابوو گۆرانی کسانە ئێستا بایەتی و بەتایبەت مقامی کورد وەکو ئەم گۆرانیانەی خۆم کە من ئاماژە پێکردو ئێستاش بەیادی جاران تەلەفۆن ساڵ دەبابا حەسارە خۆ قەرارت بگرێت سەر چۆپی تاوێ. ئەمانە دەزانی منەوە بەرگێچکە و چاوی خەڵک کەوتون. بەڵام ڕێزم بۆ ئەو هونەرمەندە خۆشەویستانەی کە چاو پێکەوتنیان لەگەڵ ئاکرێ بەحالەت سەر ناوی گۆرانی بێژێ دەبن کە لە خوار خۆیانەوەن یا مەسەلەن خیرە ئەکەن ئەگەر بێت و ناوی ئەو هونەرمەندە بەرن. کاک شیروان، ئەمێ بپرسم ئیسا لە وڵاتی ئەڵمانیای لەوێ تەندروستی و چۆنە و چۆنە گوزەرێ و ناگەڕێیتەوە بۆ کوردستان؟ تەندروستیم سپاس بۆ خوای گەورە باشە. سپاس بۆ خوای گەورە ڕەحم بە هەموو لاکاتی و بە ئێمەش تەندروستیم زۆر باشە و خەریکی بەرهەمێکی تازەم و کە خۆی لە هەشترا گرتووە و وەگەڕانەوەشم بۆ کوردستان جارێ لە بەرنامەمانیە تەمانی هەشت شکۆڵام نیازە بەڕاستی من بەدێ کوردستانی دارە ناکەم و حەزیشەکەم لێرەوە ئامادە بەشتێ بەم کە بەرهەمێکی تازەم ئامادەی و خەریکی کاری مۆسیقام لەگەڵ شەر خۆشەویستیەکە. ڕێز و خۆشەویستی بۆ کاکە مەریوان و کاکە فەرمان و کاکە ئاکۆ و کاکە دیاکۆزی کوڕم کە بەرهەمەکانم هەشتراکی تازە لە خۆ بێت و بتوانم لە هەوادارەکانم دانەبڕێم لەم دوورە غەریبیە. باشە مامۆسا شیروان، کۆتا پرسیارەکەم لای کەسێکی نزیکە و تبوت پەشیمانم لەوەی کە کوردستانم جێهێشتووە، ئێستا پەشیمانی؟ بێگومان. باشە مامۆستا، کە ئەڵێ پەشیمانم، بەڵام هۆکار چی بوو کە کوردستانت جێهێشت؟ وەڵڵاهی هەر بەتت بارودۆخ و فرسی من نەگونجاو بوو. تەبعەن ئەوە تا ڕۆژ بە ڕۆژ ئەبینین بارودۆخی ناخوازراو ڕۆ کاتە کوردستان. بەڵام سپاس بۆ خوا من لەوانەیە لە خەڵکێک باشتر ببێتم. خوای گەورە ڕەحم بە هەموو لایە بکات، خوا دەروی بەخێر لەو خەڵکە خۆشەویستە بکاتەوە لەو شەشۆ نەئامەتی و بارودۆخە نەخوازراوەی کە ڕووی پێکردوون دەریان دەنێ. ئینشاءەڵا ڕەحم بەوانیش بکات. بڕواتان بێ لە بەرنامەمایە، لە بەرنامەمایە بۆ هاتەوەم. دووش من بەبێ کوردستانی دارە ناکەم. هیچێکم لەوانەی کە زۆرینەی گۆرانیەکانم کە باس لەوە سەفەرەکات کە من ناتوانم سەفەر کەم و بگرە خوا
خوامی کرده و بالا میکنه ما شتک لای خواه و ما ماست زغال کاری قسمت نصیب ما ما ماست زغال کاری هنری لولاتی آلمانیا با چی دیگه و سرقالی حتی اشته هیچ تک نیم نالم لفیلای نالم شنیش خوشم میام منی جوک و خالکا لکم دکامو کو خالکا انتظاری جواب و قرار لولاتی آلمانیا منیش وکو او خالکا طبعا لیر اسپاس و خواهی گوره کس دگل کسا فرقی نیا کس پلاماری کس نایا کس دا کس نایا پلاماری کس نادرید اسپاس و خواهی گوره ازادی چی تواو با شای یک پرسیار کم سوارم با پرسیاری اولی افکم با پرسیاری اولی افکم انشالله که با یک زاری اگر ایتو کردستان با امشتن نوی بلا نیت گرامو آخه تو چی است؟ چی سری من ایا با عرضه کردی داش؟ ما صبر دکین و هواداران اللي رجای کمیتو امپرساریان کرد ولی کی بتمای بیک زنی بگری وا؟ انشالله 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 لبرلاب ما انشالله مانی هست خواهی که ولی رسو با حد کم شتی بله ما خفیم تا آنها که کاش توران انشالله پس بخواه مانی هست بتمام حد کم لیرو که آماده مگوریانه نکرده اونر مدام دل عزیز نبود برود به من زور اونر مدام پیگیان وا بگر زور عزیزیش که عزنا کم نایی کس برم که عزنا کم من کابری کم دلی کس عزنا کم نخو عزیز کم او عصفانی که عصفی 1000 5000 بیست 5000 بودم رو فری بیگلا سی گلا سوال جواب کردیم او کسانی که با گروپی که واروس مصد دلار مصد مصد دلار یه تا شخص تا کشخص که گورانی بیش بیت که عصفی بیت دو رقایی سی و رقایی سو و رقایی که خوش از کردستان امر هنرمندی ملی و از این جوا بخیری به هنرمندی ملی باد. کاک شیروان اما یک شد بلم جا بیتر لالمانی او که خاطر چاره جا بکم به هر شی ویک بیت دنیای لوی که اگر ریت وی ان چاره ای که زیاتر والله من الله بر نجی خوی سنجینه خوی راست اوستا بلام والله من با پیت بلام لا اول روز ما دوام بام سفرم نبود ایترمان بریاری خواهی دفتر بود که مثلا اما قسمت نصیبه اوی من بیدم لینا کردو تو اوروپا بوا بلام خواهی گوره چون یارمکیم بون عامتیه کیش مولاتی آلمانیا با آسانی لش ساخت بیا کاشی رو کوتا پرسیاری لیکم کاشی رو کوتا پرسیاری لیکم دنگوی کی زوره الان آهنگو شو آهنگو حفلکانی لولاتی آلمانیا زور زورن با سیاره آخر مدلیان باشونی از سرکو حکمت و ولات سریان صرما و لوی الان وکیه و همو رئیس احترام خوشویستی لیجیره ولی من رئیس سپاس با خواهی گوره لحمشون یارمتیام و آوکارم و روز بر روز سری خستم و اونر مدنی یا مثلا اون رئیس خوشویستی باین آنی که رشکی که تازه گرانی اوتی با سیاست تازه مثلا برنامه جگل آهنگ زوازه باشیم آنها برای کردو مستر بود مستشو برام خوشی گه اصد سی دی نهو پیانسون پیر بیرام جیگه تازهش چلا کم چلا شارکانی که ولو امت جلمانی ها با نو ساعت با دفعات دورن دیمه با شانس ساعت دورن لم نو یا لولات بریتانیا ها بو نمونه ها کارو خوشویستم که کار دربانی که تنسی دمن برنی ها ولا هیچ تکا لأگر سلم بو ولاتی آلمانیا لهر شنه بم خوان عزاتین علم درامه شیخیه پشونیا بکره اتون رزیدو همشتانه باسه کرد حالا نوش گرانی بیزی شیه میاد سواز بخوای گوره که با کردی گرانی لمو که خود شیخ لگ آلمانیا و ولاتی کانی کریا مثلا که رسن جگ جیه لگ آلمانیا لخواب زیابه لخواب زیابه امش خوشحاله بین که هاتی تو لرزی که چاپیه کتنی لگلاب کین و بو بینین خوشحاله بین بگران و زور سپاس من جیر چاورتین یکم در کوتن در شاش جوانکی نیت تی وی بیه چاورتین من لنت تی وی لنت تی وی و کداب ازیم لنتارکن دنن ادل لنت تی وی و در کوم و من با کنالی خوامی از دانم با شاشی ملکو عیبتی و خلکی از دانم که براستی خدمت کن با تایبت با هنرمندانی می دی دیر و رزی خوشیتی معموله بناوی نیت تی وی و بناوی کارمندانو سپاس بود زناب سپاس بود هم پیوندیو دیرو پی دلم دیر تکم قربانم دیرو سپاس بود که کشفان رزو خوشیتیم بو و خوشیتانی که جوان ندنگ ما ایوادارم لقصکانم زویر نبو بیتن چکواب جانم اشتکانم راستا من حضم ندرو دلسانیه قوی چی بی او عالم دبر او حد کم زور شعبیانه قصب کم و شعبیانه قصب کرد اگر کم و کرده لقصکانی منم بیت قبل من بخشنو دعوی دبرن لاو داران مکم لیر هاو داران ملیم لبن شایی که کسوران و که کشوان ایو شایی من الزوز سیاسی من دیان بلا چاکر بعد دکن سپاس بوان پیوان دیان زور ماز دکن خوش حال میکاتی خوش زور سپاس زور سپاس دست خوش زور سپاس